بەناوی خی گەورە و میهرەبان بەبنەی هاتنەوەی مانگی ڕەمەزانی پیرۆز پیرۆزبای لە هەموو مسلمانانی جیهانەکەم هیوادارم ئێمەش و ئێوەش بتوانین ڕۆژوەیەکی تەندروست بگرین بە سەحەت و بە تەندروستەیەکی باشە و خی گەورە لێمانی قوبڵ بکات. ئەمڕۆ باسی نەخۆشی شەکراکەین. نەخۆشی شەکرە پێش هەموو شتێک ئەگەر پێناسەیەکی کورتی بکەین نەخۆشیەکی درێژخایەنە کاڵین درێژخایەن کەواتە نەخۆشەکە ئەبێ بەردەوام بێت لەسەر پارێز و بەردەوام بێت لەسەر عیلاجەکانی خۆی بە بەردەوامی نابێ لێی ببڕێتە ئەو هەتا کۆتایی. نەخۆشی شەکرە یەکێکە لە نەخۆشیەکانی کوێن ڕژێنەکان نەخۆشیەکی پەنکریاسە. پەنکریاس یا ئەوەتان ناتوانێت ئینسولینی پێویست دەرکدا بۆەوەی کە بەڵەنسێک لە بینی گلوکۆز و لە بین ئینسولینە ڕابگیرێ وە نەخۆشەکە گلوکۆزی زۆر بەرزەبێتەوە. ئەم جۆرەیان کە ئینسولین نەڕێژە جۆری یەکەمی شەکرەیە کە بە تایبەتی لە گەنجەکان و لە مناڵانە هەیە. ئێمە لەبەرەوەی باسی ڕۆژی بانگی ڕەمەزانەکەین و ڕەمەزانی کێکە لە پێنج پایەکەی ئاینی ئیسلام ئێمە هەموو مسلمانین خۆی لە خۆیە ئەڵێ ئەگەر نەخۆش بووی ئەتوانی بە ڕۆژوو نەبیت و یەکێ لەو نەخۆشی قورسانەی کە هەیە نەخۆشی شەکرەی جۆری یەکەمە. لەبەرەوە ئەوانەی کە جۆری یەکەمیان هەیە کە گەنجن کە مناڵن پێویستیان بە بەکارێنانی ئینسولین هەیە بە بەردەوامی ئەتوانن بە ڕۆژوو نەبن. جۆری دووەم ئەوانەن کە ئینسولین لە پەنکریاسیان و ئەڕێژێ بەڵام ئیش ناکە ئینسولینەکە ئەمانە کە پێیان ئەوترێ ئینسولینی شەکرەی جۆری دوو. شەکرەی جۆری دوو زۆربیان بەتەمەنن سەروی 45 ساڵیان 50 ساڵن یا لە 30 ساڵیش سەبی ئەیبینین زووتریش ڕۆیە. ئەم جۆرەیان ئینسولینی تەواویان نییە یا هەیانە بەتەواوەتی ئیش ناکە لە لەشیانە. ئەنجا ئێمە ئەمە دابەشەکەین بەوانەی کە هێشتا شەکرەیان نییە ڕۆژوی مانگی ڕەمەزان زۆر زۆر سوودیە بێ بۆیان داوا لە نەخۆشەکانمان و لە هەموو خەڵکانەکەین ئەوانی کە گوێیان لێمان و ئەمە بینن با بە ڕۆژوو بنچکە ڕۆژوو هەم بەشێکە وەکو باسمان کرد یەکێکە لە پایەکانی ئاینی ئیسلامی پیرۆز و هەم سوودێکی تەندروستی زۆر زۆری هەیە. ئەبێ ئەمە بە فرسەتی بزانم ئەوانەی کە جگەرەخۆرن وەکو هەلێک بیخۆزنەوە ئەم مانگی ڕەمەزانی پیرۆزە بۆی کە واز لە جگەرە خواردنەکەیان بێنن. ئەوانەی کە وەزنیان هەیە فرسەتێکی زۆر زۆر باشە هەوڵ بن پێشەوەی تووشی شەکرەش بن چونکە یەکێک لە ڕیسک فاکتەرەکان لە هۆکارە ڕئیسیەکان کە تووشی شەکرەی جۆری دووەم ئەبین وەکو باسمان کرد کە هەیە ئینسولین بەڵام ئیش ناکە بەهۆی چەوریەوە یا بەهۆی ئەوەی کە ئینسولینەکە لە لەشیانە ئیش ناکە ئەوەیە کە هەوڵ بن زەعیف بن وەزنیان دابگرن بەوەی کە بە ڕۆژوو بن. ئێمە ئەمانەی باسی وەش بکەین کە جۆرێک لە بەڕۆژوبوون هەیە قسمێک لەوانەی کە لە غیری ئاینی ئیسلامیشا پێیان پێوتێ ئینتەرمیتن فاستینگ بین بین بەڕۆژووە بن. یعنی چۆن بین بین یعنی بۆ نمونە هەوڵە دەن وەزنیان زۆرە یانوی سەحەتیان باش بێ بۆی بزانی کە چەندێ سوودی هەیە ئەچەند 16 سەعات لە 24 سەعاتەکەیە نان ناخۆن دوایەوە 8 سەعاتیان خواردن نەخۆن بە کەیفی خۆیان. ئەچەند شتێکە کرد قسمێکیان ڕۆژە و ڕۆژێکیش بە کەیفی خۆیانەکەن هەموو شتێکە خۆن ئەمە سوودێکی تەندروستی زۆر زۆری هەیە. جا کوا ئەگەر مانگی ڕەمەزانی پیرۆز بێ ئەوەی کە نەخۆشەکانمان سوودێکی زۆر زۆری لێ بینن بەوەی کە کێشیان پێی دابەزێ بۆی ئیسراحەتێک بن بە جگەریان بە پەنکریاسیان بە هەموو ئەندامەکانی لەشمان. ئەبێت بە کورتی باسی نیشانەکانی شەکرەش بکەین. نیشانەکانی شەکرە ئەمانە هەندێک کەس هەن بێ نیشانن ئێمە زۆر نەخۆشیە بەلامان هەست بە ماکەکانێکە مسافەتەکانی شەکرەکە بۆ نمونە چاوی تەڵخ بووە چاوی بە باشی نابینێ کە فاسی شەبەکی تۆری چاویان بۆکەین تۆری چاوی شەبەکی چاو سێرەکەین کز بووە فاسێک شەکریان بۆکەین سێرەکەین شەکریان بەرزە. ئەوانی کە نیشانەیان هەیە زیاتر نیشانەکان کورتەکەینەوە لە چەند خاڵێکە ئەوەی کە دەمیان زۆر وشکە بێ میزێکی زۆرەکان و میزێکی ڕوونی زۆر ئەڵێشە و سێجا چوارجا هەڵەستە میزێکی زۆری ڕوونەکەم ئەمە ئەوانن کە شەکرەیان هەیە و شەکرەکەیان بەرزە. ئێمە کێشەیەکمانەیە لەگەڵ شەکرەیە کە گیر و گرفت دروستەکە مزعفە دروستەکە ئەگەر کۆنتترۆڵی نەکەین ئەینە وەکو نەخۆشی نەخۆشیکی درێژخایەنە. گیر و گرفتەکانی بە کورتی تاثیری لەسەر چاومان هەیە وەکو باسمان کرد تاثیری لەسەر دڵ لەوانەیە تووشی نەخۆشی دڵمان بکات تاثیری لەسەر گورچیلەکانی هەیە گورچیلەکان سست دەکەن هەروەها تاثیری لەسەر پێیەکانمان قاچ و دەستمان نیایەتی دەمارەکان تووشی ئیلتهابە بن پێترێ پریفرال نیوروپاتی نەخۆشەکە هەست بە سڕبوونێکی زۆر یا ئەڵێ دەرزی پیاکی یا ئەڵێ گەرمە بێ قاچم ئەمە نیشانەکان و ماکەکانی شەکرە بوون. بینەوە سەر ئەوانەی کە هێشتا شەکرەیان نیە وتمان قەڵەون وەزنیان پێی دابەزێ جگەرەخۆرن واز لە جگەرە خواردنەکەیان بێنن دووەمیان ئەوانەن کە پێیان ئەڵێین پێش شەکرە یانی هێشتا تووشی شەکرە نەبووە بەڵام معرەزە تووشی شەکرە بێ کێن ئەم کەسانە ئەوانەن کە لە عائلەکانە شەکرە هەیە بەڕاستی فرسەتێکی زۆر باشە ڕۆژ بە ڕۆژوو بن چونکە ئەمڕۆ بە ڕۆژوو بوونەوەیان لێکە
در رژی پیشکره و دا بزی بوی که شکری هر نبه اما دائما بفحص یک پیانالین اوانی که پیتر ایج بی ایوان سی شکری سی مانگی نخوشکان من اوانی که سردان مانکن و اوانی که چون لی دکتور برزکانی تر ازانن شکری سی مانگی که هن اگر لبینی 5.9 با 6 و نیو بی مانه پیانالین پیشکره پیشکره همو جا پیانالین فرصتی که زور باشه با رجوع با چکه زور استفاده ل رجوع کردنکت اگری و هیچ کشه یک نامه انجا اگه بینی سر اوانی که خویان شکریان هی آیتوان بر رجوع بنیان اما نه اکینا چن گروپ یکا گروپ یکم اوی که اوانن که شکر که لبین حود بو حود تونی اما دائما داون ل نخوشکان معنی کن پیش مانگی رمضانی پیروز دین سردان معنی کن ل مانگی رمضان پیش رمضان فحصی هم بو کن بزنین به عام وز ان چونه زختی ان کنترول شکری سی مانگی که لبین حود بو حود تونی وایا اما نه ببی اوی که هیچ ماکی که ان سر ماکی شکر ه بیل لش یانه زور زور سودی هی اتوان بر رجوبن ببی هیچ گرو گرفتیک بلام اگر شکریان کنترل نبی، بانمونه لحوت و نیو بانو بوده. هنی نخوش معنی چوار دشه. هر شکری سی مانگه که کنترل نیه بهش شه وگ. اما آنها پیوستن به چند جور درمانی که به کاری بینن. ل نیوشان انسولین باشتر باید بر رجوع نبن. بالام. اما دائما الان اما کد دکتر نصیحتی عنا کن که بر رجوع نبن. بالام پیوندی با خویان و هی. هنی نخوش شه بالام من هر حس کنم بر رجوع بن. بانمونه گنجا شکری که کنترل نیه ایو بر رجوع به. الان باشتر وای بر رجوع نبلا ما اگه بر رجوعش آبی حبکان که ای خوی همو حبکانی شکر اوی که دواینان اخوری کرشی کی زور جوره درست نکن لگال بر رجوع بونه بلا هنی نخوش خان اذان نیم پیالین حبی پیر شکر قسم کمانی کل سر علاجی سر دفترن دعوانی لی پیوتری یا هنی حبی تر هیا گلی مپرایدو دای مایکرون ما نک بکاری پیش نان خوردنی بیانی ان بکاری اما نبراسی بکار بین ری باشتر بر رجوع نبن یا اگر انسولین بکار بن بلام اگر بر رجوع ابن اما پیانالین بر رجوع با بلام ل رجکی است جا فحصی خوب که بیانی ساعت دبو یان ز فحصی کی خوب که اگر سیرت کرد شکر داب زی و ل شص کم تره یکسر رجکو بش کنه دواینی وران فحصی کی شکر بو خوب که اگر بینید دوباره هل ل شص کم تره یان شکر کد زور برز او بو چه در سرویس سیاسا رجکو بش کنه چکه نبی بر رجوع بی لبری کاریگری ابی ل سر لشد اگر ایوارانش دوای خواردن شکرکت دوباره هر زور زور برزاو بود که قسمه لئیما هرچند خواردنی که زور شیرینی و چوری که زور خوان و میوشه این سر سفرکه ای خوان باشترین شد اویه که اگر شکرت برز بو بیش که نه اگر درزی تایی درزی کت بکر بینه ایما بزور بین خوشکان بان اوانی که شکری هن هی پیان الین بر رجوع مبا این که بر رجوع بوی اگر شکرکت بیو بوی کنترول بی بوی او علاجی که حتی لکاتی ایوارانه بکاری یعنی لکاتی خواه بکاری بینه اوی که حتی بیانیان بکاری یعنی لدوای پرشیو بکاری بینه بلا اگر پیش شکره علاجی پیش نان خواردن تبو لبدایتی پرشیو بکاری بینه دائما پرشیو کش تاخیر که او حبی که بکاری یعنی بو شکره که پیش نان اخوری که تو پیش پرشیو بکاری بینه هر حال سایبو پرشیو بعد وزید رنگیش به حال به نیوی جور عکی پا با نمونه اگر سر حبی که گلیم پرایدی ششید لبرای ترس معنی ده بازی دوی هشت ساعت بای الان ساعت ده بای انزا فحصی خوب که لبایتی اوی شش ملی گرامی که بخواه سیب خواه کمی کرو. ام تابعی شکل که خود بکه اگر توانید بر رجوع بی او خواهی گرولیت قبول که و هیچ کشه یکن نبی و نسبت چی بخوین لکاتی با رجوعان اوانی که به تابعی شکریان هست هرچنان اما پیوندی زور به دکتوری هنوی اونی بلام اوی که حسب علمی خوام اشتی که بسیط بحث کن اما به زور به نخوشکان الان تکایه کربوهیدرات مخو و کچی کربوهیدرات با نمونه الان برنج اگر بتوانی نیخویان اگر خوادشت کمی لیب خو شکلی سپی بکر میانه جبس و اوشتانه بکار میانه اوانی که خواردنی حاضر کرده و نیا قطون را وکان اوکو بیبسی اوانه لکات رمزانه نبی تو شربت کانیش اوانی که گیراون یا که هنجا اتون بایی تیکن یا زور شیرین یکن شکلی که زوری تیکن اوانه بایی شویگ لکاتی با فتاره مخو هر حضرت کرد بیخوی اتوانی با یک دن که خورمایک روشوکت بشکنی که هم سنت و هم زور سودی هی بود هیچ کشه یک نبی یک دن خورمایک بخوی لر روشکه یا دوائی بابلین افتار کردنم دوای اوه اگر حضرت لیه بوتوانی کربوهیدرات کن با پروتئین کن فکر پرچه یک سنگ مریش که خوی لگال توزی زلاته ای خوی سوپی که خوی هر سوپی که حضرت لیه سوپی با ای مریشک به خرچک بهش دکه خوی زور اصاییه و اتوانی دوای اوه بوی که وزنگت زیاد نکه تو شتت خواردو چند ساعت یکی چند نخواردو برو ورزش یک بکه ساعت یک ریب که و باشترین شتیش لعینی پیروز اسلامی خمانه کنیوشی تراویح برو با نیوشکت او جولهی که زور باشیده او کربوهیدرات و شتیک اگر خواردی بهش شد اتوانی صرفی کی و حال با او ماوی که به خبری لدوای فتار حتی پرشیو به یوری توانه او فزور فرا
بەشکە بەڕاستی یەکێک لە گرفتەکانی شەکرە بیرمان نەچێ ئەوانەی کە شەکرەیان کۆنترۆڵ نیە بەتایبەتی بۆ ئینسانی ئادیش لەوانەیە تووشی جەڵتەی خوێن بێ جەڵتەکان لە قاچا بێ لە دڵا بێ یان لە مێشکا بێ لەبەرەوەی وشکە بێتەوە ئەو شەخسە مەماوەیەکی دوورودرێژ خواردن ئاو ناخواتەوە هەوڵ بە ئەو ماوەیە سفادەی لێ بکە ئاوێکی زۆر زۆر بخۆرەوە لە کۆتاییە هیوادارم توانی بێتمان سوودێک با جەنابتان بگێنین و دووبارەیەکەمەوە ڕۆژوو فرسەتێکی زۆر باشە هەوڵ بە ڕۆژوو بە بۆی سەحەت و تەندروست بێ بەڵام ئەگەر ئەو شتانەی کە باسمان کرد لە لەشتا هەیە لە تۆیا هەیە هەوڵ بە ڕۆژوومە بۆ دائیمە سەردانی دکتۆر تایبەتەکەی خۆت بکە کاتی خۆش بۆ هەموو لایکم